کاتێ پارتی وەک کارتی دانوستانەکان باسی لە دانانی دوو جێگر بۆ سەرۆکی حکومەت دەکرد، سەعدی ئەحمەد پیرە وتەبێژی پێشووی مەکتەبی سیاسی یەکێتی بە سوعبەت ناوی ئەبرد. ئێستاش یەکێتی داوای زیادکردنی جێگرێک بۆ سەرۆکی هەرێم دەکات و گۆڕانیش لەو زیادکردنە ناڕازییە. دوای ڕێککەوتن لەگەڵ یەکێتی و دەستپێکردنی هەنگاوەکانی هەموارکردنەوەی یاسای سەرۆکایەتی هەرێم، بۆ یەکەم جار شاندێکی پارتی دیموکرات گەشتە گردی زەرگەتە و لەگەڵ شاندی باڵای بزوتنەوەی گۆڕان کۆبوونەوە. پەیام زانیوێتی سەردانە لەناکاوەکەی شاندی پارتی بۆ ڕوونکردنەوەی ڕێککەوتنەکەیان بووە لەگەڵ یەکێتی بۆ بزوتنەوەی گۆڕان، هەروەها تاوتوێی هەنگاوەکانی هەموارکردنەوەی یاسای سەرۆکایەتی هەرێم و داوای یەکێتی بۆ زیادکردنی جێگرێک بۆ سەرۆکی هەرێم کراوە. دوابەدوای کۆبوونەوەکە هیچ کام لە ئەندامانی شاندی پارتی و گۆڕان لێدوانیان بۆ ڕاگەیاندنەکان نەدا و تەنانەت ڕاگەیەندراوێکیشیان بڵاو نەکردەوە. جێگرێک بۆ سەرۆکی هەرێم ڕازی بوون؟ بەپێی زانیاریەکانی پەیام، بزوتنەوەی گۆڕان لەسەر داواکەی یەکێتی بۆ زیادکردنی جێگرێک بۆ سەرۆکی هەرێم نیگەرانە و ئامادە نییە پەرلەمانتارەکانی دەنگ بەو بڕگەیە بدەن. کوێستان محەمەد ئەندامی جڤاتی بزوتنەوەی گۆڕان بە پەیامی ڕاگەیاند، لەگەڵ زیادکردنی جێگر بۆ سەرۆکی هەرێم نین. دیارە زیادکردنی هەر پۆستێک بە بڕوای من بۆ دۆزینەوەی ئیشە بۆ کەسێک و بەهدەردانی سامانی گشتیە، سەرۆکی هەرێم لە جێگرێک زیاتری پێویست نییە و ئەگەر ئەو جێگرە زیا بکرێت دیارە ئەمە وا ئەکات کە پۆستێک زیا ئەکرێت و سامانی گشتی بە هەدەر ئەدرێت بۆیە بە بڕوای من وەکو کوێستان پێویست ناکات هیچ پۆستێک زیا بکرێت لە ئێستاە لەبەر خاتری هیچ حیزبێک و هیچ لایەنێک تەنانەت ئەگەر بە بزوتنەوەی گۆڕانیش بێت. ئەندامێکی مەکتەبی سیاسی پارتیش دەڵێت، زیادکردنی جێگرێک بۆ سەرۆکی هەرێم بە پێویست نازانن و ڕەنگە تەنها یاریدەدەرێکی بۆ دابنرێت. جێگری دووەم بۆ سەرۆکی هەرێم بۆ یەکێتی زیاد دەکەن؟ شەرت نییە شەرت نییە شەرت نییە چونکە بە موجبی نازانین بەڵام وەکو یاریدەدەرێک محتەمەلە وەکو مساعدێک چۆن بۆ مەجلیسی وزەرا یەکێک زیاد کرا مساعد نایب رئیس وزەرا ئەتوانین بۆ یەکێک احتیمالی وا هەیە کە ئیمکانیەت هەیە کە بۆیان بکرێت بەڵام وەکو جێگر باوەڕ ناکەم جێگر. بەپێی ڕێکەوتنەکەی پارتی و گۆڕان جێگری سەرۆکی هەرێم بەو بزوتنەوەیە دەدرێت، بەڵام پارتی لەگەڵ یەکێتی نیشتیمانیش ڕێکەوتووە جێگرێکی تر بۆ کاروباری سەربازی بۆ سەرۆکی هەرێم زیاد بکرێت، لە ئێستاشدا ڕێکەوتنی پارتی و یەکێتی واژۆ نەکراوە و ڕێککەوتنەکەی گۆڕان و پارتیش دوودڵی لەسەر دروست بووە. بەمەش دیار نییە کەی کابینەی نۆیەمی حکومەتی هەرێم دەستبەکار دەبێت. ڕاستی حەمامین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.